کاتێک کە تۆ عیبادەت ئەنجامەدەی بۆ خوای گەورە و گفتوگۆ لەگەڵ خوای گەورەدا دەکەی بۆت گونجاوە ئەتوانیت هەموو ئیعتیرافێ بکەیت ئیعتیراف و دان بە هەموو تاوانێکی خۆتا بنێی بەڵام لەوەش ناترسی عقوبەت بدا بەڵام لە دنیادا کاتێک کە سجن دەکرێ و لێت ئەدەن و ئیعتیرافەکەی هەتا ئیعتیرافەکەت خراپتر بێت زیاتر سزاکەت قورسە بێ بەڵام هەرچی گوناه و تاوانت کە خوای گەورە عالم پێی بەڵام هەرچەنێ ئیعتیراف بە گوناه و تاوانەکانت بکەی داوای لێخۆشبوون لە خوا بکەی خوا لێت خۆشە بێ ئیحراج نابی شەرمەزار نابی زۆر بە ئاسانی دەڵێی خوایە گیان من فڵان تاوان و فڵان تاوانم کردو خۆت ئاگاداری لێم خۆش بە ناترسی لەوەی کە سزات بدات چونکە تۆبە دەکەی چونکە دەگەڕێتەوە بۆ لای خوای پەروەردگار چونکە خوای گەورە پێی خۆشە ئیعتیراف بکەی بە گوناهەکانت ئا دوعایەکمان هەیە سید الاستغفاری پێڵێن گەورەی هەموو دوعاکان کە داوای لێخۆشبوونی بەخوای گەورە لێ بکەی تۆ دەڵێ چی أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي خوایە من ئیعتیرافەکەم کە گوناه و تاوانم هەیە لێم خۆش بە خوایە گیان کاتێک کە ئیعتیرافەکەی زیاتر تۆی خۆشەوێ خوای گەورە بەڵام لە دنیادا هەتا زیاتر ئیعتیراف بکەی زیاتر کوتەکە خۆی زیاتر سزاکەت قورسە بێ بۆیە خوای گەورە لە هەموو کەسێ باشترە بۆ تۆ لە هەموو زاتێ باشترە بۆ تۆ بە ڕەحمتر و میهرەبانتر و دەوڵەمەندتر و سەخیتر و گەورەترە کەواتە خوای گەورە زۆر خۆشەویستە ئەگەر لە دنیادا کەسێکە بی بەم شێوەیە تۆ ئیعتراف بکەی بە هەڵەکانت.